بینەران بیسەرانی خۆشەویست سڵاوی خواتان لێبێت و جارێکی تریش لە شاشەی تەلەفیزۆنی دیمەنەوە بە یەک دەگەینەوە. هیوادارین ئەڵقەی ئەم جارە جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت. هەڵقەی ئەم جارە تەرخانەکەین بۆ سایکۆلۆجیای ژن و پیاو کە بەداخەوە ژمارەیەکی زۆر لە خوشکان و ژمارەیەکی زۆر لە برایان، واتە نێر و مێ، لە سایکۆلۆجیەت و باری دەروونی یەکتری تێناگەن، بۆیە کێشەیان بۆ دروستە بێ. کەیسی ئەم جارەمان ژن و پیاوێکە، یەکتریان خۆشەوێ، بە خۆشەویستی یەکتریان هێناوە، تەنیا کێشەیانەوەی لێک تێناگەن. ژنەکە شتێک ئەڵێ، پیاوەکە شتێکی تر ئەڵێ. زۆر جار ژنەکە ئەڵێ پیاوەکە دیارە منی خۆش ناوێ، ئەی کاتی خۆی لە دەستگیرانیە تەمسیلی لەگەڵ کردووم بۆ ئێستا گۆڕاوە. زۆر جار پیاوەکەش ئەڵێ من لەم ژنەی خۆم تێناگەم، نازانم بۆ وایە، کە ئەیەوێ باسی شتێکم بۆ بکا نیو سەعات بە دەوریا سوڕێتەوە ناچێتە ناو بابەتەکەوە، بۆ وەکو من یەکسەر باسی کێشەکە ناکات. ژنەکە ئەڵێ پیاوەکەم ئەڵێی کەڕ و لاڵە، یەتەوە ماڵەوە هیچ قسەیە ناکات، بەڵام لەگەڵ هاوڕێکانیا ماشەڵڵای لێبێ هیچ کێشەی نییە. لە هەمان کاتا پیاوەکەش ئەڵێ من تێناگەم لەم ژنەمە چین بۆ ماڵە خزمێکمان یەینەوە بۆڵە بۆڵ دەست پێکا ئەڵێ بریا نەچووینە، ئەرێ چی بووە؟ نا پێیان ناخۆش بوو، ئەرێ من کووا چیان وت؟ تۆ نازانی من ئەزانم. ئەمە سایکۆلۆجی ژن و پیاو بەڕێزان، فعلەن ئەوە حەقەتە. زۆربەمان ئێمە پیاوەکان زۆر جارەکەوینە کێشە و ململانێ لەگەڵ هاوسەرەکانمان لێیان تێناگەین، چونکە بیرکردنەوەی ئافرەت، کەسێتی ئافرەت، حەز و ئارەزووی ئافرەت جیاوازە لە ئێمە. یەکێک لە کێشەکانیان کە ئێمە پێشتر لەگەڵیانە دانیشتین، تەسەور کە لەسەر ڕەنگەکان کێشەیان هەیە. ئەوڵێ ڕەنگی ئەو پەردەیە جوان نییە، ئەوڵێ نا ئەو ڕەنگی پەردەیە جوانە، ئەوڵێ ئەو قەنەفەیە بریا ئەوە نەبوایە، ئەم قەنەفەیە سەوزباوێکی ناڵێ، پیاوەکە ئەڵێ کورە سەوزباوی چییە، تۆ باسی چ ڕەنگێکەی؟ نازانن هۆکارەکەی چییە. ئەزان هۆکارەکەی چییە بەڕێزان؟ ئەو خانانەی کە لە چاوی ئافرەتا هەیە ڕەنگە بینێ دوو ئەوەنگەی ئەو خانانەیە کە لە چاوی پیاوە هەیە، لەبەرئەوە پیاو قەت ناتوانێ پێشبڕکێ لەگەڵ ژنا بکات لە ڕەنگەکاندا. ئێمەی پیاو وەکو ڕەنگکوێر واین، تەنیا ڕەنگە گشتیەکان نەبین، شین و سەوز و نازانمانە. ئافرەت دەچێتە ناو وردەکاری ڕەنگەکانەوە. بۆ؟ لەبەرئەوەی دوو ئەوەندەی ئێمە خانەی هەیە. ئەی تۆ یەکێ دووەنگەی تۆ بێ چۆن نەتوانی لەگەڵیا بکەویتە منافەسە و ململانێ؟ بەس پیاوەکە لێی تێناگا، ژنەکە ڕاستەکە. لەبەرئەوەی کرۆمۆسۆمی X دروستیەکە، ژن دوو X ی هەیە، ئێکس ئێکس ئەوکو زەڕب وایە ئەو کرۆمۆسۆمەیە، بۆیە کە ئافرەتە. بەڵام پیاو یەک X ی هەیە، XY. ئێ باشە ئێمە وتمان ئەو خانانەی ڕەنگە بینێ و لە چاوی ئێمەیا هەیە کرۆمۆسۆمی X دروستیەکات، ئێ ژن دوو X ی کەواتە دوو ئەنگەی ئێمە ڕەنگەکان نەبینێەوە چێتە ناو وردەکاریەوە. بۆیە ئەبێ پیاو ئینکاری نەکە لەو حاڵەتانەیە، ڕاستەکەی وەڵا وایە ڕەنگەکە وایە. واتا دوای زۆر کێشەی ترمان هەیە، ژن پەڕەی سپی خوێنێتەوە، ژن وەکو ڕادار وایە، زۆر شتی تر هەیە. من کاتی خۆی باسم کرد، کتێبێکیان بۆ ناردم، عینوانی کتێبەکە ئەڵێ ژنەکەم لە دووری 10 مەترەوە تاڵەموویە لێرا بینێ، بزانە چەند هەستیارە ها بۆ شتە. بەڵام بڵێ کە سیارەکە بەتە گەراجەکە خۆی بە دیوارەکە و دیوارە زلە نابینێ. خۆی بە قسەکە ئەوە نییە دیوارەکە نەبینێ، مەبەستەکە ئەوەیە ژن لە هەندێ شتا زۆر وردبین و سەرکەوتون، بەڵام لە هەندێ شتا وەکو پیاو نین. پیاویش بە عەکسەوە ڕاستە، لەلایەنی کۆمەڵایەتی، لەلایەنی مامەڵەکردن لەگەڵ مناڵە. بۆڵێن زمانی دایک گوێتان لێ بۆ قەت ڕۆژێ بڵێ زمانی باوک؟ نەخێر، لەبەرەوەی پیاو کەمتر قساکە، ژن زۆر قساکات، لەبەرەوەی هەردوو بەشی مێشکی بەکارێنێ بەڕێزان. بەڵام پیاو بەس یەک بەشی مێشکی بەکار، بەس لای چەپی بەکارێنێ، ئێمە بەس ئەم لایە بەکارێنی. بۆیە ناتوانین بکەوینە ململانێەوە لەگەڵ ژنەکانمانە، لەگەڵ دایکمانە، خوشکمانە لە قسەکردنە. و ناشبێ ئیزعاج بین کە زۆر قسە ئەکات، چونکە ئەگەر دایک ئەم توانای قسەکردن نەبووە مناڵەکان کەڕولاڵ دەرەچون. ئەگەر پیاو مناڵی بەخێوکرا زۆربەی کەڕولاڵ دەرەچون. پیاو کەم قسە ئەکات، بەڵام پیاوەکە لێی تێناگا، ژنەکەش لەو تێناگا، ئەڵێ بۆ پیاوەکەم کەم قساکە. کاکە وایە خۆی ئەمە ئەبێ لێی تێبگەین. بەرحاڵ نامەوێ درێژە زیاتر بە قسەکان بەم، ناوبڕێ وەرەگرین، دوایی یەینەوە ئەم دوو خاتوونە و ئەم هاوسەرەی هەردووکیان دائەنیشین، با هەر یەکە و دەردە دڵی خۆی بکات، شتەکانیان بۆ ڕوونەکەینەوە. ئەڵێن خاتوون لێرەیە ئەمە ڕاستە لەبەرەوەی تۆ وای. برا بەڕێزەکەم تۆش لێرەیا ڕاستە لەبەرەوەی تۆ وای بەڵام لێک تێناگەن تۆ تەوێ وەکو ئەو بیرکەیتەوە وەکو تۆ بیرکاتەوە نابێت ئەویش وەکو ئەو بیرکەیتەوە نابێت بۆیە ئەم حەڵقەیەمان بە گرنگ زانی بۆ ئەوەی هەموو ژنەکان هەموو خوشکەکان هەموو دایکەکان تێبگەن کە پیاو بەم شێوەیە بۆ ئەوەی لە ژیانی هاوسەرگیریە سەرکەوتن بەدەست بێنن پاش کەمێکی تر دێینە خزمەتتان. خۆشەویستان دووبارە سڵاو. ژینۆ خان بەخێر بێ کچی من. کاک بڕیار تۆش بەخێر بێ براکەم. سپاس دەکەم دکتۆر. با بێنە لای تۆ ژینۆ خان کێشەت لەگەڵ کاک بڕیارە چییە؟ بەڵێ کاک تۆ گیان دەستخۆشی بەرنامەکە و لەکەم ئەم پیاوەی من گوێم لێ ناگرێت وەکو پێویست گرنگی پێنادات و سەر ڕای ئەوە لێ ناگرێ بەس ئەو پیاوی دوو گوێی هەیە ناوە حقت هەمومان دوو گوێمان هەیە بەس بۆ بێ گوێ نەگرێ بەڵێ. بەڵێ وەک پێویست گرنگیم پێ نادات و سەرەڕای ئەوەش خۆشەویستیەکی و دڵسۆزیەکی پێویستی بۆم نییە وەکو پێویست قسەم لەگەڵ ناکات و سەرەڕای ئەوەش لە پەیوەندیە لە پەیوەندیە کۆمەڵایەتەکانیشا هەر لاوازە. پەیوەندی کۆمەڵایەتی مەبەستە بۆ ماڵە خزم و گەڕان و ئەوانە. کاک بڕیار گیان بۆ قوربان خوا دوو گوێی یاوی نەتێ بۆ گوێی لێ ناگری؟ موشکیلەکانی مە یەک و دوان نین بەڕاستی. ئێوە بە خۆشەویستی هاوسەرگیریتان کردووە، ئێمە پێشتر دانیشتووین و ئەمەتان بۆ باس کردووین. بەڵێ. ئێمە چەند جارێک لەگەڵ جەنابت دانیشتووین، ئێستاش پێمان خۆش بوو لێرە جارێکی تر دانیشتینەوە. بۆچی گوێی لێ ناگرم؟ دکتۆر کە ئەیەوێ باسی شتێک بکا ئەوەنە بە دەوری مەوزوعەکەیا سوڕێتەوە، ئەوەنە درێژی ئەکاتەوە سیلی دوقێ پێکا. یانی حاشیەی زۆرە دکتۆر. من موشکیلەیەکم لەگەڵ جەنابت هەیە، ئەڵێم دکتۆر ئەمە موشکیلەکەی منە، ئەمە قسەکەیە ئەو موشکیلەکەی هەیە جارێ بە دووری سێ چارەک بە دووری مەوزوعەکەیا سوڕێتەوە تۆ تاقەتە چووە توانای گوێگرتن نەماوە ئینجا هێشتا نەچۆتە سەر مەوزوعەکە ئەمە ئەمە بەشێکێتی جگە لەوە ئەچێتە ناو هەنێ وردەکاریەوە کە هیچ پێویست نییە هیچ پێویست بۆ وردەکاریە ناکە هەنێ سەرنج ئەڵی ڕادارە دکتۆر ئەوەنە هەستیارە ئەوەنە هەستیارە ناخۆشی کردو بە تەواوەتی ئەڵێ وەرە با قسە بکەین دەی من هاتووم گوێت لێ بگرم دەستەکە بە باسکردنی مەوزوعەکە من خەوم باتۆ هێشتا نەچۆتە سەر مەوزوعەکە مەوزوعی سێ ساڵ پێشەوەی باس کردووە دوو ساڵ پێشەوەی کاتی دەستگیراناری باس کردووە هێشتا مەوزوعەکەی باس نەکردووە کە ئێمە بۆی دانیشتوین ئێ دکتۆر تۆش بی توانا دەی گوێی لێ بگری؟ کاک بڕیار گیان ئەمە ئێمە باسی سایکۆلۆجیی ژن و پیاوەکەین ئەمە یەکێکە لە کێشەکان کاکە بڕیار تۆ وەکو پیاوێ ئەبێ ئەم ڕاستیە بزانی خەو نەوباتەوە وەختێ قسەی لەگەڵاکەی گفتوگۆ دانی کە تێرخەو بووبێتی ژن تەبیعەتی وایە بە قوربان بە ئاسانی خۆی نایە بەدەستەوە مەوزوعەکان ئەهێنێ لێرەوە بۆ ئەوێ دوایە چێتە سەر مەوزوعەکە ئێ ئەبێ پیاو شارەزا بێ بە قوربان وە خاتون گیان ئەبێت جەنابیشێ لەمەو دوا خۆ ڕابین ڕاستە سایکۆلۆژیەتی ژن وایە زۆر ئەچێ بەم لاو لاوی هێنێ و ئەیبا و یەکسەر وەکو پیاو نییە کێشەکە باس کات مقدمەیەکی دوور و درێژی بە ئێ ئەمە ئێستا پیاو ئەوەی پێ تەحەمول ناکرێ نە وەکو پیاویش بە دوو قسە بەڕقیە شتەکە کۆتایی پێ بێت نە وەکو ئێوەش زۆر زۆر ئەبێ خۆمان بگونجێنین ئێستا ئێوە دوو کەسێتی جیاوازن. دوو توخمی جیاوازن، دوو سایکۆلۆجیەتی جیاوازن، دوو بۆچوونی جیاوازن، بۆ ئەوەی لەمەودوا ئەم کێشانە نەمێنێ هەوڵ بە کورتی کەرەوانێ. تۆ گلەی چی و لێی هەیە؟ بەڵێ ئەی کاک تۆر گیان وەک ئەو وابم ئەو تا فرمێسک و چاوی بەرامبەرەکەی نەبینێ هەست بە ئازار و مەینەتیەکانیان ناکا. بەردەوام بە من ئەڵێ بینێ خەفەتبارە بێ تاقەتە ئەگریا یاخود بێسارە لە ینی بە چۆن ئەڵێ بە گۆڕانکاری دەم و چاویا مەعاناتیان ئەزانێ ئەی تۆ. ئەو بە من ئەڵێ هەستیاریت و هەر سەرنجی شتی ورد و ڕووداوی وردەکان ئەدەیت. ئێ خۆی ئافرەتت هەستیارە بە قوربان یانی جاری وا هەیە من حەزەکەم کاک بڕیار نەبووە نەک تۆ هەموو پیاوێک منیش هەموومان جاری وا هەیە لەوانەیە نیوەڕۆژ خەوتبێتی ژنەکەش نەخەوتووە بەڵام شەو کە ئەخەوی جاری وایە مناڵەکە لەقەیەکشی پیایە خەبەرمان نابێتەوە بەڵام ژنەکە گەر شەوێکیش نەخەوتبێ ئەمە مناڵەکە بەس حرەکەیە بکە ئەو هەستیارە خاتون گیان بە خەبەریەوە ئەمە سایکۆلۆژی ژن و ئێوە دایکن تۆ نابێ گلەی ئەوە لە پیاوەکەو بکەی لە کاک بڕیار بکەی یا هەموو جنێ برا بڵێ بۆ وەکو من هەستیار نییە بۆ وەکو من بە حەرەکەی مناڵەکە خەبەری نابێتەوە شەو بۆ ئیهتیمام پیاو وایە ئیتر خۆ من بەدەست من و تۆ نیە خوای گەورە وای دروست کردووە کاک بڕیار جان. دکتۆر هەستیارەکەیم ئاسایی نییە یعنی من ئەزانم ئافرەت ڕەنگە جیاواز بێ لە من من ینی تاکی جیاوازین بەڵام نا ئاسایی هەستیارە هەستیارەکە چی ئێمە با بە نمونەیەک باسی کەم. سەفەرێکمان هەیە بۆ ماڵی خوشکەکەم، شەوێک ڕۆین سەرێک لە ماڵی خوشکەکەمین، بێ کێشە ڕۆین دانیشین قساکەین میوا خۆین چا خۆین چا خۆینەوە یەینەوە هەموو شتێ باشە بە ڕووخۆشی بەڕێیان کردوین یەینە ماڵەوە ئاگات لێ بووە ڵێ خوشکەکە چۆن قسەیە کرد من هەستم بە هیچ نەکردو زۆر تەبیعی بوو نا ئەڵێ تۆ شتانە چی نابینم دکتۆر هەموو شتێک ئاسایی بووە بەبێ کێشە ڕۆشتین بەبێ کێشە هاتوینەتەوە لە دەرگاکە هاتینەوە لە دەرگاکەوەم نەزانم ئەمە شەڕی پێ جانتا فڕێیە شەڕ بە مەفرۆشەیە ئەڕوا بە قایمی گوڵۆپ ئیتر کۆمەڵێ تەسەروفاتەکە ئەم نەزانەوە شەڕی ئەوێ شەڕەکە چییە؟ ئەڵێ تۆ نازانی چۆن مامەڵەیان لەگەڵ کردوین ئێ وەرە پێم بڵێ بزانم چۆن مامەڵەیان لەگەڵ کردوین خۆ منیش لەو ماڵەیا بووم دانیشتبووین بەیەکەوە دەست بە بەزمەکە کاتەوە. چۆن ئەزانی ئێستا ئەڵێ من چوین بۆ ماڵی خوشکەکەمەوە بۆ شوێنێ هیچ کێشەیەک نەبوو ئێمە ماڵەوانێ مورتاح بوو میواندارەکە تەواو بووە بەس بۆ تۆ یەکسەر تووڕە ئەبیت و یا ئەڵێ بریا نەچووینە بۆ چی بیست چی بینیوە ئەو بۆ ئەو نەیبینیوە. بۆ تۆ نەتزانی خۆ هەموو شتێک بە قسە نییە ئەی نەتبینی ژنەکەی چۆن قاپی میوەکەی دانا قاپە میوەکەی دانا بەسە خوشەکەی ئەوە بۆ نمونە. لەبەر عەیب و ترسی پیاوەکەی نەبوایە قاپە میوەکانی ئەکرد بە سەرمانە. بۆ ینی دانانەکەی تۆ هەستت پێ کرد؟ بەڵێ. یعنی چۆن زانی ئەم قاپەی ئاوا دانا یعنی ڕقی لێتانە بەسی ئافرەتەکە داڵغەی لیا بێ هەستی پێەکەی. ئێ وەڵا وایە وەڵای سایکۆلۆژی ژن وایە بە قوربان زۆر هەستیارە کاکە بڕیار بڕوا و هەبێ ئێمە زۆر جارەڵێن ئەڵێ پەڕەی سپیە خوێنێتەوە پەڕەی سپی خۆیشی لێ نەنووسراوە ئەم پەڕە سپیە ئەم دیوەی ئەو ئەی خوێنێتەوە ئەی خوێنێتەوە یعنی چیانی هەستیارە حەساسە بۆیە لەمەو دوا بە قوربان بۆی خۆشەویستیەکەتان بەردەوام بێ بۆ ئەوەی لێی تێبگەن گوێی لێ بگرە قەی چێکە بڵێ ئەم جارەکە چوینەوە ئەخر ئەوی ژنە لەگەڵ ژنە زمانی یەکتریە زانن خۆی ژن لە یەکتی تێگا احتیمالە بەس شتێکی تریشێ خاتون گیان ئەی تۆ بۆ ناچیتە ئەو بابەوە ئەم برایەتی لەوانەیە لەگەڵ ئەمە کە قاپەکەی دانە بەو شێوە نەبێت تۆ براژنی لەوانەیە هەستیاری حەساسیەتی بەرامبەر تۆ هەبێ باشە بۆ هەموو ماڵێک وایە بەس لە ماڵی ئەوانە نا بۆ هەموو ماڵێک. بۆ هەموو ماڵێک. کاک دکتۆر ئەم شەڕە شەڕی شتێکی ترە ئێمە دێینەوە لە شوێنینەوە لە شوێنێک من ئەزانم شەڕەکە شەڕی شتێکی ترە بەمە دەرێخە هات یینەوە لە سەفەرەکاڵێ ئاگات لێ بوو مێردەکەی و چۆن جل لەبەرەکە تەسبیحەکەیت بینی سەیستایی جلەکەیت بینی ئەها بازنەکانی دەسی خوشکەکەت بینی ئەمە ماڵی خوشکەکەم بە نمونە هەزار نمونەی تر بۆ هەر شوێنێکی ترە ڕۆین سەرنج لە یەک دنیا وردەکاریە کە هیچ پێویست نییە من چی ئیشم بەوەیە کە ئەم پیاوە ستایلی بە تۆ بە قوربان منە ژن وایە هەموو ژنێک وایە لە سەتا نۆ و نۆی ژن وایە وەڵڵای من و تۆ چینە حەفلەیەکەوە بڕوا و هەبێ لەوانەیە گەر زۆربەی پیاوەکان و ژنەکان دوو لە ڕووی ئێوە بینەران نەعلیشی لە پێیان نەبێ بێڵایشی لە پێیان نەبێ هەستی ناکەین ئێمە بەڵام ژن هەستیارە بە قوربان ناڵێم ئەوە سایکۆلۆژیی ژنە یانی سەیری گوارەکەیەکە سەیری تەزبیحەکەیەکە سەیری ستایلەکەیەکە سەیری قژە ژن وایە هەموو ژنێک ئەگەر نەڵێم لە 100% تەبەن ئێمە کە باسی سایکۆلۆژی ژن و پیاوەکەین لە عیلما باسی زۆری ناکەین سەد ئافرەت بێنە سەد پیاو بێنە ئەگەر لە سەتا سەتیان نەبێت لە سەد ئافرەتەکان 90 ئافرەتیان ئاوا ئەچنە ناو وردەکاری تەفاسیلەوە تەزبیحەکەی ملوانکەکەی نازان چیەکەی ئەی خۆ ئەمە ژن وایە بە قوربان ئەچێتە ناو وردەکاری و تەفاسیلەوە پیاو ناچێتە ناو لەبەرو نابێ بەوەی ئیزعاج بی بڵێ بەسەر چاو منیش لەمەو دوا تۆ مادەم ئەو ستایلە بەلاتەوە جوانە ئەو شتە وا ئەکەم وا ئەکەم وا ئەکەم بەڵام توڕە مەبە بڵێ ئێوە ژنان ئێوەش ئەبێ خاتون گیان بزانن پیاو ناچێتە ناو وردەکاریەوە بڕواو هەبێ حەزەکەی خۆزگە ئێسا ئەگەر بمانتوانیوە توانایە feedback ی بینەران پیاوەکان وەرگین هەموویان گو وەڵڵاهی ئێمە زۆک و کاک بڕیاوی ژنەکان مەوگتە هەمووی ئەیان گوک و ژینۆخانی زۆربەی ژنەکان وان بە قوربان ڕاستە تۆ وای بەڵام پیاو وا نییە لەبەرەوە ئەبێت تۆ تێبگەی پیاو وا نییە وەکو تۆ وردەکاریشە تەفاسیلەوە پیاو زۆر جلوبەرگ مهم بەلایەوە مهم نییە بەڵام ئافرەت زیاتر کەمالیات و مەزهەر و مکیاج و چوزانم ئێکسسوارات و یعنی ئەوەندەی ژن اهتمام بە مەزهەر و بە کەمالیات و ئێکسسواراتە پیاو نایە لەبەرەوە نابێت تۆ بۆ ئیزعاجی وابزانی ئەم کەسێکە حەزی بە خۆگۆڕین و خۆ جوانکردن نییە فەرقی ژن و پیاو لەوایە بەڵێ. بەڵێ ئەی وەگە وابم کاک تۆریان ئەڵێ کەڕ و لاڵەکەیە توانێ هیچ قسەیەک ناکات. بەس لایەنی کۆمەڵایەتیە. بەڵێ هیچ قسەیەک ناکات هەر کە دەگەڕێتەوە هیلاک و ماندوو قسەیەکی خۆش نازانێ یان بەڕاستی کاک تۆ هەر منم لەگەڵ ئەوە ئیدارە ئەکەم. کاک بڕیار بۆ اهتمامی پێ نایکەیتە ماڵەوە بۆ قسەی لەگەڵ ناکەی بۆ کاتی بۆ دیاری ناکەی بەیەکەوە قسە بکەن. دکتۆر گیان قسەی چی بکەم من بەیانی ئەڕۆم بۆ سەر ئیش دوای مەغریب جار هەیە کاتی عیشایەمەوە هیلاکمان و ئەکرێ ئیتر من بکەمە مناقەشە لەگەڵ ئەو ئەمە ئەمە ئیش یەکەم ڕۆژ و دووەم ڕۆژمان نییە معادەلە مشکلێمان هەیە. من یەمەوە لە ئیش ئەیەوێ ئیتر باسی هەموو ڕۆژەکەی بۆ بکەم ئەمڕۆ چی ڕوویاوە ئەویش باسی هەموو ڕۆژەکەم بۆ بکە ئەمڕۆ چی ڕوویاوە جا بەو شێوەیەش باسی کا کە سەرەتا باسم کرد. ئەچێتە ناو وردەکاری ئەچێتە ناو ورد ئەچێتە ناو وردەکاریەوە هەموو قسەکانی حاشیەیە یعنی هیچ مەبەستی هەیەکاتەوە لە سەد ونتەکە دکتۆر لە مەوزوعەکە ونتەکە یعنی وات لێکا نازانی ئەم سەرتا باسی چی کردو مەوزوعەکە یەکەمت هەر بیر چۆتەوە کاتێک سەیرێکی تۆ لە مشکلی سێ ساڵ پێش ئێستایی یعنی چی پێویستەکات دکتۆر ئەمە چی زەرورە یعنی من بۆ ئەبێ بەیانی تا ئێوارە لە ئیشم شەو هاتمەوە بکەومە خورشید و خاوەر لەگەڵم. ئەی باشە بۆ خاتون گیان ئەڵێ من هیلاکم ماندووم ئەوەنگە کاتم نییە من دانیشم ئەم وردەکاری تەفاسیلە و یعنی قایمەیەکی بۆ باس کەم بەڵێ. بەڵێ باسی ئەوە ناکا کە کاک تورکیان جای باچین بۆ بازار ئەگەر لە دوکانی یەکەما جێم نەهێڵێ ئەوە لە دوکانی دووهەما بەجێ مەیەڵێ و ئەڕات و بەجێ مەیەڵێ وەک ئەوەی کە من هەر هاوسەری نەبم هیچ بەڵام هەستەکەم پیاوی خەڵکی وانی. کاکە بۆ بەجێڵی بۆ لەگەڵی ناڕۆی تا شتەکان یەکڕێ بۆ بەڵێ. دکتۆر بڕوا بکە موشکیلەی هەر من نیمە یانی جارجار لە ڕەفیقەکانیشم بیستویانە وام زانی هەر منم سەرەتا ئەڕۆین بۆ دوکان بۆ شت کڕین okay ئەم عەزیەی بینی بەدڵێتی هەموو شتێکی بەدڵە ڕەنگەکەی بەدڵە لێرە نایکڕێ ئەڕوا چوار دوکانی ترەکە لە هەر هەموویا مناقەشاکە لە هەر هەموویا معامەلاکە ئینجا ناشی کڕێ کە ئەشی کڕێ سەیرێکا لە ماڵەوە لە دوکانەکە زۆر بە دڵێتی perfect هەموو شتێ باشە ئەڕۆینە ماڵەوە ئەڵێمەوە نییە دوکاندارەکە فێڵی لێکردم قۆڵی بڕیوم یا تەبعەن کابرا لە دوکانە دکتۆر گیان خۆت باشتر لەم نەزانی ئێکسسواری بۆ دانێ ئیناری بۆ دانێ light ی بۆ دانێ ئاوێنێکی گەورە دانێ بازاڕکردنەکە بۆ شتەکەی خۆی. ئەوەی خۆی شیرینەکە. بەس کاک بڕیار با من پرسیارە جەنابت بکەم حەزەکەم ڕوونکردنەوەی بۆ تۆ و بۆ هەموو براکانی وەکو تۆ وایە بۆ پیاوەکان. تۆ دیارە پەندە کوردیەکانی شارەزایی نیە باو باپیرانمان ڕەحمەتیان لێبێ زۆر دەمێکە هەستیان بەو سایکۆلۆژی ژن و پیاوە کردووە ئەڵێ ژن هەتا جووتێ پێڵاوە کڕێ حەوتە شتێکە دڕێنێ مەبەستی چییە لێرە ئەمە پەندی کوردیە مەبەستی ئەوەیە ژن بە ئاسانی خۆی نایە بەدەستەوە ئەگەڕێ لەم دوکان لەو دوکان لەو دوکان لەو دوکان لەو دوکانە پیاو بەوەی ئیزعاجە بێ منیش و تۆش و هەموو پیاوەکان لە دوکانی یەکەم نەیکڕی لەوانی لە دووەما بیکڕە زۆر ڕێگەی بگات هێن بەڵام ژن دوو سێ دوکان و چوار و پێنج نا اینجا هەر ئەمە ئێستا زانی لە سایکۆلۆژی بازرگانیە ئێمە علمەسی تیجاریمان هەیە لە سایکۆلۆژی بازرگانیە زانەکان دەروونزانەکان بەو دوکانانەی کە بازرگانیەکەن و قوماش و کەمالیات و ئەم شتانەیە ئەڵێ کورسیەکی قەنەفە دابنێن یەک دوو کورسی هیچ نەبێت دایبنێن تەلەفیزۆنی ئیش کا گەر خەتی ئەنتەرنێت هەبێت جەریدە و مجەلەی دانێ بۆی پیاوەکە دانیشە و تاقەتی نییە ئەوەنگە بگەڕێ بۆ ئەوەی بەجێی نەیەڵێ ژنەکە بۆ ئەوەی ئەوە حتا لە دراساتی علمیە ئێستا تاکید لەسەر واکەنەوە جەخت لەسەر واکەنەوە کە پیاو توانای نییە ئەوەنگە دانیشە و چاوەڕێ ژنکە زۆربەمان نەرواین لە دوکانی یەکەم نەڕۆین لە دووەمە ڕۆین ڵێ من لە فلان چاخانەکە دانیشم نوکە یەکەم بۆ ژن بەوە زۆر ئیزعاج دەبێ. ئەیەوێ بسوڕێیتەوە لەگەڵە. خاتون گیان تۆش بەوە ئیزعاج مەبە پیاو تاقەتی نیە هەموو پیاوێک وایە تۆڵە وەڵا زۆر پیا لەوانەیە خزمێک کەسێکە بێ ماڵین لەسەر زۆری نەقساکەین لەوانەیە لە سەد پیاوە ئێمە زۆر جار ناڵین ژن زۆر قساکە ماشەڵای لێبێ لەبەرەوەی دایکە چە مناڵ لە ڕێی دایکەوە فێری قسەکردن دەبێ ئەڵێن زمانی دایک چکە تۆ هەردوو بەشی مێشکێ بەکارێنی لای ڕاست و لای چەپ ئێمە بەس لای چەپ بەکارێنین کاک بڕیا بەس لای چەپ بەکارێنێ لەبەرەوە بەوەی ئیزعاج مەبە کە بێدەنگە بەوەی ئیزعاج مەبە کە زۆر شت هەیە نایکا بە دڵی تۆ نیە پیاو وایە ژن وایە بێ لێی تێبگەی باوکە گیان لەبەرەوە کە یەتەوە ئەمە نییە کەڕ و لاڵ بین و قسە نەکەین پیاو پیاو زۆر حەز بە قسەکردن ناکا شتەکانیش بە بەرقێ و کەلیمەیە دەرەبڕێت و دا بەڵام ژن وانە لەبەرەوە تۆش دەبێ حسابی ئەوە بکەی کاتی شتێکە کڕی ئەگەر کاک بڕیار بێزار بوو بڵێ بڕۆ لە شوێنی ئیسراحەت کە لە چاخانەیە لە کازینۆیەکە چوزانم لە شوێنێکە بیپسێ بخۆرەوە شەربەتێ بخۆرەوە دوایی من تەواو بووم نوکەیەکە بۆکەم بەمە مشکلەکان حەلە بێ بەس تۆ بتەوێت دوای تۆ کەوێت دە دووکان ناکرێ خوشکی من. ئەخە کاک تۆرگیان خۆم پارەی خۆم نەدۆزیوەتەوە نیە نابێ شتێ بەدڵی خۆم بکڕم. ئەڵێ چەند دوکانێک گەڕێ تۆ ئەڵێی بۆیە من ئەو چەند دوکان ناگەڕم بۆی پارەی خۆم نەدۆزیوەتەوە نیە. ئەی بۆ پیاو دۆزی بێتەوەی کاتە دەستەوە نا پیاو ئەو یەکسەر بەگ ئەو نیم پارەکە کەمە دەست دوکاندارەکە و یەکسەر شتەکە بکڕێ. شت کڕین خۆ گاڵتە نییە و خۆم توشکەم کە لەوێ بۆم نەبێ و دوای بێمەوە ماڵەوە بە دڵم نەبێ خۆ دوکاندارەکە لێم وەرناگرێتەوە. بەس. ئەخ دکتۆر گیان ئەو ئەوە پێ شەش دوکان گەڕا و کڕیوێتی بڵێن جلێکە شتێکە ئێ. کڕیوێتی باش. بە دڵی خۆی کڕیوێتی هیلاکی کردووین ئەو هەموو دوکانە گەڕاوە هاتینە ماڵەوە بە دڵی نییە. ئەڵێ فێڵیان لێکردوم قۆڵیان بڕیوم نازانم چی ئێ تەبعەن تۆ بەو هەموو قەلەقیەوە جل هەڵگری هەر بە دڵە نابێت دکتۆر گیان دە تو ئێستا. وەکو ئێمە پیاوی بە دوای دە جۆر سیارەیە بگەڕێ ئەتوێ سیارەکەت بگۆڕی بە دوای دە جۆرا بگەڕێ دوای کە دانەیەکشت دەستکەوت ئەوەت بە دڵ نابێت دکتۆر بەڵام تۆ کە بۆ یەک هەدەف ڕۆشتی بۆ یەک جۆر شت ڕۆشتی کە بڕیارت دا تەواوی تەوێ بڕیار بیت و تەواو. ئێ ئەم سەیری 20 ڕەنگەکە ئەمە هەر جارە مشکلی makeup مشکلێکی ترە دکتۆر پانزە سوراوی هەیە هەر پانزە یەک ڕەنگە ئاشنان فەرقیان چیە نا ئەوە تۆزێ کاڵترە ئەوە تۆزێ تۆخترە ئەوە ئەی دە ئەوە ئەوە لە ڕەنگەکانە وایە بە قوربان با پێ بڵێم من پێش ئەوەی ئێوە بێن پێشەکیە باسم کرد تۆ خۆ دەزانی خوێندکاری زانکۆ بوویت و زیندەوەرزانی لە متەوەسەی لادادێ خوێنوە ئێمە پیاو یەک X ی هەیە X Y یانی توخمەکەمان پیاو وایە ئافرەت ئێکس ئێکسە ئەو ڕەنگە ئەوانی کە بەرپرسە لە ڕەنگەکان X ە کرۆمۆسۆمی X دروستەکە ژن دوانی هەیە تۆ یەکێک هەیە من یەکێکم هەیە کەواتە خوشکەکان و ئەم دایکانە و ئەم هاوسەرانە دوو ئەوەنگەی پیاو خانە لە چاویا هەیە ڕەنگی پێبینە ئێ چۆنەتەوە وەکو تۆ بێ نابێت بەس تۆش بۆ ئیزعاج مەبە خاتون گیان کەیرەکە ئاخر تۆ ئەڵێی سەوزە بەس لای ئەو سەوزێکی نازانم کراوەی باوی نازانم چی هەمووی هینەکان هەموو ڕەنگان ئێمەی پیاو با پێ بڵم بە قوربانە بێ هەموو پیاوە بزانێ ئێمە وەکو ڕەنگکوێر واین بەس زۆربەی زۆری توێژینەوەکان دەڵێ پیاو چییە زانێ ڕەنگە گشتیەکان ئەزانێ ها شین و سوور و سەوز و ئیتر ئێمە سەوز دەرەجەکانی نازانین سوور دەرەجەکانی نازانین نەخوا جاری وایە من زۆر جار شتەکان بێڵمەوە فەرقی چێ و پەمەیی نییە ئەمە قرمزی نیە نازانم چێڵە ناوە ئەوەیە ئەوەی ئەوەیە خێزانەکەم یا خوشکەکەم ئەمە وایە کاکە گیان ئێ ئەمە ئیلاقەی وەکو وتمان بە بایۆلۆجیاوە هەیە بە چاوە هەیە بە لەبەرەوە نابێت تۆ بەوەی ئیزعاج بی تۆ تەداخول مەکە بڵێ ئەمە یەک ڕەنگە لای تۆ یەک ڕەنگە بەس لای ئەو ڕەنگەکانی جیاوازە. دکتۆر بۆڵە بۆڵی زۆرە بۆڵە بۆڵ یانی بۆڵە بۆڵەکە بۆ ناچین بۆ ماڵان نازانم بۆچی ئەم شۆ با بڕۆین بۆ ئێرە سبەی شۆ ئەی من هەموو ڕۆژێ لە ئیشم ئەم ئاکرێ گەورەترین موشکیلەی ئێمە ئەمەیە ئەو ئەیەوێ من لە ئیش هاتمەوە یەکسەر هەر بە جلی ئیشەکەوە بڕۆین بۆ ماڵە حەزی بە گەڕانە بەڕاستی منیش هیلاکم دکتۆر گیان ئەمە ناکرێ خۆ خۆی ئاگادارە. بەڵێ. بەڵێ. ئەوانە کەی کێشەی تۆن بۆ وەر باسی دەرەوەکەی باسی ماڵەوە بکە باسی خزمەکانێک کاک تۆرگیان ئەم هەر زۆر بە کەمیش هاچوێ ماڵی کەسوکاری خۆیەکە و ئەوە ماڵی دایک و باوکی من هەروازی لێ بێنە باسی مەکە هەفتەی جارێکیش هەر نامان با بۆ گەڕان بەڕاستی من بێزار بووم نازانم چۆن مامەڵی لەگەڵاکەم هەستە هەندە جارەڵێمەوە پیاوانی تروانین نازانم. بەزەین چۆنە باوکە گیان یانی کاک بڕیار لە لایەنی کۆمەڵایەتیەوە ئێمە جۆرێک لە زیرەکی مانەی پێڵێن زیرەکی کۆمەڵایەتی زەکای اجتماعی ئافرەت تیا سەرکەوتوترە ئافرەت زیاتر کۆمەڵایەتیە خۆی هەموو ئینسانێ هەر بە فطرەت بە بۆماوە مرۆڤ بوونەوەریش کۆمەڵایەتیە بەبێ کۆمەڵ ناژی بەڵام پیاو کەمتر گرنگی بە لایەنی کۆمەڵایەتیە بەڵام تۆ حەزەکەی هەموو شەوێ لە ماڵان بی بۆ ماڵە خزم چی بۆ ماڵی دایکی بۆ ماڵی خەسوو بۆ ماڵی ڕەفیقی بۆ ماڵی چ بەڵام ئەمە سایکۆلۆژی ژنە بە قوربان بەڵام تۆ حسابی بکە ئەم بێ ئیش نییە ئەم لە بەیانیەوە ئەڵێ تا عەسر من خەریکی ئیشکردنم هیلاکم ماندووم یەمە ماڵەوە مە ئیسراحەتێ بکەم تۆش پێی بڵێ یەڵە با بڕۆین بۆ فڵان ئەبێ لێ زەین چۆنە کاک بڕیار گیان لە کوردەواری خۆمان شتێکی جوان ئەڵێن نەشی سوتێ نە کەباب نە تۆش وا بە کە هەر لە ئیشاتی تەوانێ و لە ماڵەوانێ مەشغولی ئیشی خۆ بیت و نەیبەی نە تۆش خاتون گیان زۆربەی کات ئەبێ زۆربەی کات ئەبێ ئێوە خشتەیە دابنێن مافی خۆیەتی ئەمیش کاک بڕیار گیان ئەبێ هەفتەی جارێک بێ تر نازان بەپی توانای خۆتان ئەچنە پارکێکەوە ئەچنە ماڵە خزمێکەوە سەردانێکە ئەچنە ئەو دەشت و دەرە چونکە بێ گۆڕانکاری لە ژیان بێ خۆ هەر ئیش هەر ئیش هەر ئیش تووشی مەلە لەبی بێزاری بێ قوربان ئەویش مافیەتی کە بچێتە دەرەوە جەو بگۆڕێ ئەبێت تۆ ینی ڕێگە چارە بدۆزنەوانە هەم مڕاعاتی سایکۆلۆژی ئەم ژنە بکەی باری دەرونیەکەی بکەی لە هەمان کاتیشە حسابی بۆ هیلاکی و ماندووبوونەکەی خۆ بکەی. ئەوە سەر ڕایەوەش منیش هەر لە ماڵەوەم و لە بەیانە تارەڵی قازی شوێرم و ئیشەکەم شن نییە لە دەرەوە نیە نەخێر لە ماڵەوە بووم بێزار بووم ئەویش کە هەر شەوەکە لە ماڵە نامان با بۆ شوێنێت و بۆ گەڕان هیچ ئەگەر نەشمان با دانانیشێ دەرەوەیە. ئەم شت کاک بڕیار گیان ئەم شتەشمان هەیە ئاگا لێ بێ ها ئێستا وردە و دەشتەکان دەرەکەوێت کێشەکان لە کوێوە سەر هەڵێت یعنی بە جەناب بەیانی ڕۆی لە حوتەوە هەشتەوە هەر کەس هەر کاتێ بێ بەیانیان ڕۆی بۆ ئیشکردن کاکە لەوێ تۆ لەوانێ سەد کەس ببینی مراجعیە مشتریە کڕیاریە ئەمیە ئەویە برادەرە بین لەگەڵ ما قساکەی یعنی تۆ ئەوەی لە ناختای فڕێیتە دەرەوە تێرەبی بەڵام ئەم هەر لە ماڵەوەیە ئەڵێ لە چوار دیوارم خۆ قازی کوێر نیم ئەی نابێ کاتێکیش بۆ ئەوە خۆ لە ئەوەگەر ئیشی بکردایە بڕاو بێ زۆر فەرقی کرد ئێستا نابوو. یعنی لە بەیانی و مۆزەفەیە بووە چوە دەرەوە لە شوێنێکی کەدا سێ چوار ئافرەتیە بینی چەنگە دەستە خوشی خۆیە بین لەگەڵ ئەمە ئەی ئەبێ حساب بۆ ئەوەشکەی ئەم ئیشی نیە لە ماڵەوەیە. ئەی نابێ کەی توانێ کاتێکی بۆ تەرخانکە قسەوە لە گلەیوشی ئەڵێ قسەم گوێم لێ ناگرێ قسەم لەگەڵ ناکە ئێخ نابێت ئەبێ کاتێکی بۆ تەرخان بکەی کەی توانێ نیو سەعاتێ سەعاتی ئیسراحەتەکەی ئەخەوی چیەکەی بەڵام خۆ ئەبێ هەفتەی دوو جار دانیشی لەگەڵی گوێی لێ بگری ئێخر هەمیشە پڕە بێ بە قوربان پڕە بێ تۆ حسابی خۆ دەکەی تێر بووی لە دەرەوانێ هەموو شتێک فڕیاوە تۆ قسە و لەگەڵ ئەم و کردو گەڕاویت و چی و چی و ئیشێک کردووە ماندوو بووی ئەم ئەوەی نەکردووە ئەی نابێ بەراورد لە بەینی دوو شتا بکەی ئەم ئیشی نیە لە دەرەوە هەر لە ماڵەوەی لەوەی چوار دیوارە ئەی بۆیە ڵێ بمبەرە دەرەوانێ بۆی جەوەکە بگۆڕێ بۆی تووشی بێزاری و مەلەل نەبێ بەڵێ. دکتۆر گیان من هەر کەیەمەوە ناوێرم دەست بەرم بۆ مۆبایلەکە ئەی کا بە هەرا تۆ لە بیانەوە لە دەرەوەی ئەی قسە لەگەڵ ئێمە ناکەی ئێ دکتۆر من لە بیانەوە لە دەرەوە خۆ لە بیانەوە خەریکی یاری و مۆبایل نیم من لە دەرەوەم لە ئیشم مەجالی ئەوم نەبوو کەیەمەوە ئەمەوێ بزانم هەواڵێکی دنیا چییە سەیرێکی social media بکەم هەواڵێکی ڕەفیقەکانم بزانم ئەیکا بە هاتوهاوار دەست بۆ مۆبایلە بم لە کاتێکا خۆشی مۆبایل بەکارێنێ خۆشی سەیری مسلسەلاکە خۆشی سەیری مسلسەلاکە بە تەلەفۆنج مسلسلەکە بۆ ڕەفیقەکانی گێڕێتەوە هێشتا گلەیش لەم نەکە. ئەی واڵا ژن وایە وەڵا ئێمە توانین یەک جار تەرکیز لەسەر شتێ بکەین ئەو سایکۆلۆجی پیاوە من کە تەلەفونم کرد بێ تەلەڤیزۆنەکە کز کەن بەڵام ماشەڵای لێبێ ئەوان ئەتوانن تەلەفونیش ئەکەن ئاگاشی لە مناڵەکەی بڵێ ڕۆڵ دوور کەوە لە زۆپایە با نەسووتێی متابعەی مسەلسەلەکەش کا ئێ ئەمە تواناکانە بەهرەکانە خوای یاوێتی بە ئافرەت قوربان گیان خۆ بەدەست من و تۆ نییە ئەبێ شارەزای بی تۆ خۆ بەراورد مەکە غەڵەتی ئێمەی پیاوەیە ئەبێ ژنەکانمان وەکو ئێمە بیرکەنەوە وەکو ئێمە قسە بکەن وەکو ئێمەن ڕەفتار ئەمە غەڵەتە. غەڵەتی خێزانەکانیشمان و یان خوشک و دایکمان ئافرەتەکانیش ئەوەیە ئەیەوێ پیاو وەکو ئەو بکە ئەمە دوو عالەمی جیاوازن کچەکەی من. ئەبێت تۆ لەو تێبگەی ئەویش لە تۆ ئێستا ئێمە شتەکانتان بۆ ڕوون نەکەینەوە نە هەوڵ بەن زۆر سەرچاوە هەیە دەربارەی سایکۆلۆژی ژن و پیاو خوێنرا نووسراوە بیخوێندنەوە بەرنامە هەیە ئەی تۆ تەوێ ژیانە بەختەوەر بێ آخر بەختەوەری بە چیەوە بێ خۆرەوە نابێ تۆ پەروەردە بووی لە خێزانێکا وا تێگەشتوی ژن ئاوایە بێ پیاوی جوابێ وان نییە دوو جا عالەمی جیاوازن کچی من بەڵێ. دکتۆر هەموو ژیانی ئێمە بۆ بە مناقەشە دەمەکەم ئەڵێ تۆ عینادی بۆچوونێکی خۆم ئەڵێم ئەڵێ تۆ عینادی یعنی من ئەڵێم سیر ئەوەڵێ پیاز هەرچی دکتۆر بە قسەم ناکە ئەی قەرار نییە من قسەم حسابی بۆ بکرێ لە ماڵەوە بە قسەم ناکە هەرچی ئەڵێم ئەو عینادی مەکە هەرچی ئەم ئەڵێم هەرچیەک ئەڵێم دژایەتی مەکە گوێم لێ ناگرێ بەڕاستی ئەمە یەکێکە لە موشکیلە بەردەوامەکانی ماڵی ئێمە. بەڵێ کاک تۆر گیان وەڵام پیاوی من عینادە عیناد ینی قسابێ هەر قسەی خۆی بێ لە هەموو شتێکا عەکسی منەکات من ئەڵێم بۆ نە ئەو ڕەنگە جوانە وەڵێت نا ئەو ڕەنگە جوانیە ئەو ڕەنگەی تریان جوانە بۆ نەم نەڵێم ئەو پەمەیە جوانە ئەڵێ ئەوە کەی پەمەیە تر یعنی جاری وایە خەریکە شێتە بم نازانم بۆ حەز حەز ئەکات بێزار و تووڕەم کایان نازانم عینادیم لەگەڵەکە. نا مەسەلە عینادی نیە باوکە ئێمە ڕوونمان کردەوە نیە کە تۆڵێ ئەو ڕەنگە پەمەیی یا ئەو ڕەنگە شینە بەلای ئەو وا نییە ئێمە ئەو وردەکاریانە نازانین لێی تێبگە کە وتی وا نییە بڵێ تۆ ئاخر خۆ بەقەی من چاو پڕ نییە لە خانە تا شتەکە بزانی ئەبێ ئەمیش بە قوربان کاک گیان ئەبێ تۆشەوە بزانی کاک بڕیار ژن و جیاوازە ئێمە هەموو ئەمە هەموو جارێ و دەقەی دووباری با نەکەینەوە ئەبێ بزانی ژن ئاوایە توانای ڕەنگەکانیان زۆر زۆر باشە لەبەرئەوە کە وتی پەمەییە بڵێ ڕاستەکەی پەمەییە و تەواو ئیتر بۆی کێشە بۆ خۆ دروستەکەی ئەزانی ژن بەچی بێزارە بێ با شتێ پێ بڵێم جاری وایە مەسەن لە ماڵەوە دوو چاکەتی هەیە باشە دوو تەنورەی هەیە یا دوو بلوسی هەیە کە پێی وتی وتی بڕیار ئەرێ ئەم چاکەتەیان لەبەرکەم یا ئەوەیان قەت نەکەی بکەویتە غەڵەت و بڵێ چاکەتە ناشرینە چکە بە ئیهانەیە زانێت چکە گڕیوێت یعنی چی ناشرینە من نازانم ئەها ئەچێتە ناو وردەکاریەوە یعنی من یعنی یەکسەر شتەکە گەوراکە ئەڵێ یعنی نازانێ دیارە بە من نازانێ شت بکڕم نازان چیە بڵێ ئەمەیان جوانە ئەمڕۆ لەگەڵ ئەما بێ ئەوەشیان جوانە یعنی ئاگات لێ بێ ئێمە زۆر جار ئەوەی کێشەکانمان کە ژن ئەڵێ وەیە ئەڵێن وڵاوە ناشرینە جوانە یەکسەر ئەو دێکیاتۆ چی ئەڵێ باشە ینی دی وا تێگەیشتۆ من عەقڵم نییە من نازانم شت هەڵبژێرم من نازانم چی بکەم نازانم چی ئەوەیە باوکە گیان ئەمەی خۆی سەرچاوی کێشەکانتان ئەوەیە. دکتۆر هەنێ شەرح دەم خۆش هەنێ شەرح بۆ قسەکانی منەکە کە من قەت مەبەستی ئەوەم نەبووە بڕوا بکە لێکدانەوەی وا بۆ قسەکانی منەکە ئەو نمونەی سەرەتا باسم کرد یعنی قاپێ میوەیان بۆ داناوین لە میوانیەک ئەڵێ تۆ نازانی مەبەستیان چی بوو کۆمەڵێک شەرحەکە من قەت خۆم عەقڵم بۆی نەچووە بەڕاستی دکتۆر مناقەشە زۆرەکە بەڕاستی ئەی باشە من قبوڵمە ئەو جیاوازە ئەبێ ئەویش قبوڵی کا کە من جیاوازم خۆ قسەکەی جەنابت خودا ئەوەیە قوربان ئەبێ وەڵا وابێ ئەبێ وابێ ئەزانی چۆنە باوکە جان تۆ ها جاری وا هەیە ئەڵێتەوە ئاگای لە من نییە و نازام چییە با من یەک دراسە و بۆ بخوێنمەوە بۆ بینەرانیش. پرۆفیسۆرێک ناوی ڕۆبن گۆڕە لە زانکۆی پنسلڤانیا تێستێکی کردووە، اختبار، بۆ کێ؟ بۆ کار و چالاکیەکانی مێشکی ژن و پیاو، نێر و مێ. بۆی دەرکەوت. ئەها بۆیە نەسان بۆتە خوێنمەوە بۆی گۆڕانکاری تیا نەبێ. ئەڵێ کاتێک مێشکی پیاو لە کاتی ئیسراحەت و ڕێست و خاوبوونەوە، مەسەلەن ئەو دانیشتوە مۆبایلەکەی گوێ لە مۆسیقایە گرێ سەیری تەلەڤیزیۆنەکە، یانی لە ئیسراحەت و لەو با بڵێین ڕیلاکسایە. لە سەتا 70ی چالاکی ئەلەکترۆنی مێشکی پەکیەکەوێ لە سەتا 70، یانی لە سەتا 30 مێشکی ئیشەکات لەو کاتەیە کە ڕیلاکسەکە. بەڵام ژن ئەزانی چەنگە؟ لە سەتا 10 ئیسراحەتەکە، لە سەتا 90ی ئیشەکە. دە وەرە خۆو بێنە تۆ لە حاڵەتی ڕیلاکسای پیاوەکەشت لە حاڵەتی ئیسراحەتایە ئەو مێشکی لە سا 30 ئیشەکا تۆ لە سەتا 90ی ئیشەکا بۆیە ئەتەوێ وەکو تۆ بە ئاگا بێ و گرنگی بە شتەکان بە نابێت کچی من ئەوە دیڕاسەیەکی پرۆفیسۆرێکە کە کردوێتی لەسەر مێشک ئەو ئیشی ئەوە بووە لەسەر چالاکی مێشک ئەلکترۆنیات چۆن ئەو لە سا 30 مێشکی ئیشەکە لە کاتی ڕیلاکسا لە سا 70 کوژێتەوە تۆ لە سەتا 90 ئیشەکە لە سا 10 کوژێتەوە چۆن وەکو تۆ بێ بارحاڵ شتی ترمان زۆر ماوە بەڵام ئێمە ناوبڕێک وەرەگرین دوایی چینە لای میوانەکانیشمان بابزانین ئەوانیش چیڵێن ئەوانیش کوڕیان تایە پیاویان تایە خوشکیان تایە ئافرەتیان تیا با بزانین ئەوانیش ئەڵێن وەڵاهی ئێمە شەر لایەنگری ژینۆخانین فعلەن هاوسەرەکانمان وایە یا پیاو بەعام وایە با بزانین پیاوەکانیش وەکو کاک بڕیار بیرەکەنەوە ئەو کاتە زیاتر لە یەکتری تێیەگەین پاش کەمێکی تر دێینەوە خزمەتتان. خۆشەویستان دووبارە سڵاو. لەم بەشەی بەرنامەکەیا چینە لای میوانەکانمان بەخێر بێن سەر چاو. سەرەتا چینە لای ئاورن خان. فەرموو ئاورن خان. دکتۆر جان دەستخۆشی بەرنامەکە و لەکەم کە سەیری ئەم دوو هاوسەرە خۆشەویستاکەم تەنها ئەوەیە لە یەکتری تێناگەن ئەگەر لە یەکتری تێبگەن ژن و پیاو کە خێزانی دروست کرد خێزان شتێکی زۆر مقدەسە لەبەرەوە ئەبێ هەردووچیان لە یەکتری تێبگەن قەی چێکا تەنازولات نییە لە هاوسەریە بە هەنێکیان لە پێ لە هەنێشت بخشێن خۆشەویستی پێویستی بە قوربانیدانیش ئەی چۆن هەنێکیان با پێ لە هەنێشت بخشێنن قەی چێکا دوایەوە ماڵ بۆچی کراوە؟ پیاو لە دەرەوە هیلاکە یەتە ماڵەوە پێویستی بە ئیسراحەتەیە وەڵی هەچ پیاوێ ماڵەکەی ئەگەر خۆش بۆ بخوڵقێنێ ئافرەت قەت ناچێ ئەو فەراغە لای ڕەفیقەکانی پڕکاتەوە و یان ئەپیا ژنیش خۆژن ئەوە نییە هەر بڵێ ئەو جەو بخوڵقێنێ بۆ پیاوەکەی ئەبێ پیاویش لە ژنەکە تێبگات دوایەوە ژن زۆر پێویستی بەوەیە کە پیاو خۆشەویستی بۆ دەربڕێ کەت بە دوو قسە چێشتەکەی خۆش بوو قەیچێکا خۆ لە شانی کورت نابێتەوە با بڵێ دەست خۆش بێت چێشتەکەت خۆش بوو گەر وا نەبێ. خانەوە شتێکی بێخسمەوە ئافرەت بە چی ئیزعاجە بێ ڕەخنە لە ناوماڵەکەی و لە خواردنەکەی بگری بەس پیاو بە چی ئیزعاجە بێ ڕەخنە لە ئیشەکەی دەرەوەی بگری بۆیە پیاو نابێ بڵێ خواردنەکە ناخۆشە و ئەم ماڵە پیسە و نازانم چی گەر شتێ بە شێوەیەکی تر ئەتوانێ پێی بڵێ بۆیە ئێمە زۆربەی پیاو خواردنە خۆین و وەکو لە مەتعەم بێ ڕۆی ناولاوە مەفروزە بە هاوسەرەکەی بڵێ یاڕەبی دەستت خۆش بێ ماندوو بووی وەڵڵاهی خواردنەکە زۆر زۆر خۆشە یاخوا ماڵێ ئاوا بێ چێ ئافرەت شاگەشکە ئەبێ ئەم ڕۆژی دواتر خواردنێکی خۆشتری بۆ لێنێ. وایە بیرێچێتەوە هەرچی کێشەی هەبێ کە پیاو دوو قسەی خۆشی بۆ کرد بیرێچێتەوە یا ئەگەر خۆشەش ئاون خان بیرم نەچێ ئێمە پیاو کەمتر ڕۆمانسین و یانی لە لایەنی عاتفیەوانێ ئافرەت حەزەکا مەسەن ئێستا خۆزگە ئێمە پیاو کە موناسەبە بێ عید میلادی بڵێن هاوسەرەکەیەتی یا ڕۆژی دایکە یا ڕۆژی خۆشەویستیە نازانم شتێکە هەر گوڵێ بێنێتەوانێ بۆی یانی ئافرەت وەکو وایە سیارێکە بۆ کڕی بە بڕوا ببێ بەڵام جاری وا سیارێکی وەک ڕەها بێرە سویچەکە لەوانەیە وەک متعە و خۆشی لێ نەبینێ وەک لەوەی تۆ شتێکی بۆیەنیت و دوو قسەی خۆشی بۆ کەیت و خۆشەویستی بۆ دەرەبڕی یانی زەڕورە وەڵا ئەمانە لە نا ئەی مەحەبەت و مەوەدە لە چیەوە هاتووە خۆشەویستی ئەبێت دەری بڕی حتا بەس پیاو دەری نابڕێ. مناڵەکانیشت کە تۆزێ قسەی خۆشی لەگەڵاکەی ئەو پەڕی لە هینا بێ هاریا بێ دانیشێ هەست بە خان قسەی خۆش ئێمە دەیان جار وتومانە ئەزانی قسەی خۆش 1500 یەکە ژمارەی خڕۆکە سپەکان سیاگە جیازی مەناعە هەمچی بۆ لای نەخۆش قسەی خۆشی بۆ کە زووتر چاکە بێتەوە جاگەر هاوسەرەکە قسەی خۆشی بۆ نەکەی بۆ کێیەکەی قسەی ناخۆشی بۆ بکە مەناعەی دابەزێ زۆر سپاس دەچین لای کاک محەممەد. سپاس دکتۆر. سپاس کاک محەممەد. سپاس جەنابتەکەم. بەنسبەت تێگەشتی ژن و پیاو لە یەکتری پێویستە بەیەکەوە دابنیشن گوێ لە یەکتری بگرن و زیاتر لایەنی سێیەمەکە تەرەف تەرەفی سێیەم تەداخول کا زیاتر کێشەکە قوڵە بێتەوە لەوەی چارەسەر بکرێت و پێویستە هەردوو لایەن تەنازول بۆ یەک بکەن چ ژن چ پیاو اینجا هەندێک جار هاوسەرگیری مەسیریە ئەوە نییە تۆ کراسێک بیان شتێک بێ بیگۆڕیت لەو لەو نێوەندەیە لەوانەیە هەندێک جار زۆربەی بڵین عیلەکان یا خێزانەکان مناڵەکان بێتە قوربانی لەو بینەیە دوایەوەش ئەگەر. بچنە لای کەسانێکی پسپۆری وەکو بەڕێزت یا هەر کەسانێکی کە لە لەو بارەیە شارەزانەیە باشترە ئەو کاتە کێشەکان لە برەوەی بە ئاقارێکی کە بڕۆ چارەسەر کرێت. جا خۆی کاک محەمەو کام کێشەی زۆر زۆر گەورەیە لە شتی بچووکەوە دەستی پێکردوە یانی شتی بچووکەکە ئیهمالی کە ئیهمالی کەی من زۆر جار تەشبیه یەکەم وەکو تۆپەڵە بەفرێک وایە بەقەی تۆپێکی تێنسی بچووک تۆپەڵێ بەفر خلۆر کەرەوە لە شاخێکەوە هەر یەو لەگەڵ خۆیان بەفر وەرە وەختێ گاتەوە ئاوەی لێ هاتووە کێشەی خێزانیش وایە ئەگەر بیدایەت ئەو ئافرەتە شتێ لە دڵیا بوو پیاوەکە گوێی لێ نەگر یا پیاوەکە شتێ لە دڵیا بوو باسی نەکرد ژنەکە گوێی لێ نەگر وردە وردە گەورا بێ گەورا بێ گەورا بێ گەورا بێ دوای چارەسەرکردنی زەحمەتە بێ. بەڵام هەندێ جار دکتۆر سەرەکەی لە نێوان ژن و پیاوە زۆربەی کێشەکان زۆر لەوە زیاترە پیاو بە چیە مرێت بە دەنگ بەرزکردنەوە بەسەریە یعنی ئەو ئافرەتە بەدەنگ بەس سەرەکەی بەسەر پیاوە ینی سەڵ بەرز دەکاتەوە یان بە شێوەی حساب و پیاوەکە ناکە لەگەڵ ڕێز و حرمەتما یان دێجار پیاوەکە بە ئیهمالکردنی ئافرەتەکە ینی کێشە دروستە بێت بەڵێ هەنجار ئیهمالکردن سەرچاوی کێشەکانە. من پێشنیازێک بۆ هەموو خوشکەکانەکەیم ئەم خاتوونە کە کاک بڕیار یەتەوە پێش ئەوەی بڵێ غازەکە نەماوە ئاو نەماوە دەست بە بۆڵە بۆڵ بکە دە لێی گەڕێ با بێتەوە بە خێراتنی بکە با ئیسراحەتێ بکە نانەکەی بخوا ئەو کاتەدا گلەیەکان دەربڕە چکە پیاو برسی بوو لە دەرەوە هاو هیلاک وەرچێکی پێ بڵێ گوێی لێ ناگرێ بەڵام کە تێر بوو ئیسراحەتی کرد چێکی پێ بڵێ گوێ لێگرێ. پاشان دکتۆر تەماشاکەی زۆربەی کێشەکان بە بەرچاو مناڵەکانیانەوە باس دەکەن جا ئەوە یەکێکە لە هەڵە گەورەکان. جا جار وایە مناڵ لە دەرەوە باسی ئەکات کۆڵان گەڕەک یعنی دەوروبەر ئەزانێت نەکرد لەوە باشتر ئەفو بەڵێ لە خۆشەویستی بێ بەشە بن دوو کە شەڕ و ئاژاوە هەبێ من خۆشەویستی خۆیان نیانە چۆن یە بە مناڵەکانە اینجا یەکەم پێداویستی دەرونی ئەمانە هەموو جارێ باسێکە هەستکردن بە ئەمن و ئاسایشە کە دەنگی دەنگ شەڕ و شەر مناڵەکە لێ بێ بەشە بێ ڕوال بە لە دەرەوە بە دوای ئاسایش و دڵنیایە گەڕێ ئەو کاتە برادەری خراپ شوێنی خراپ ئیستغلال یەکەن. جگە لەوەی کە خۆیان نێوانیان تێکەچێ مناڵەکانیش ڕەوشت و ئەخلاقیان بە ئاقارێکی ترا ڕوا ئەبێتە کێشە بۆ زۆر سپاس کاک محەممەد گیان زۆر سپاس دەچینە لای کاک نالی. دکتۆر گیان دەستخۆشی بەرنامەکە و لەکەم من پێم وایە هەردووکیان ڕاستە نەرێکیان لە ڕوانگەی خۆیوانێ تەنها کێشیان لێک تێنەگەیشتنە ئەم دوانە. ئەوەی بالضبط هەردووکیان ڕاستەکەن بەڵام موشکیلەکە لێرەیا چییە؟ ئەم ڕاستەکا ژن ئاوا بیرەکاتەوە ئەویش ڕاستەکا پیاو وا بیرەکاتەوە بەڵام موشکیلەکە ئەوەیە ژنەکە نازانێ پیاوەکە چۆن بیرەکاتەوە ئەیەوێ وەکو ئەو بێ بەڵێ. ڕاست تەنها کێشیان لێک تێنەگەیشتنە گوتمان پرسیارێکم هەیە ڕاستەکەی پێت وا نییە ئەگەر لێک تێگەیشتنی پێشوەختە هەبێت باشترە بۆ هەردووکیان بۆ نمونە لەلایەن کەسوکارەوە یان لەلایەن باڵێن خولێکی ڕایەنان هەبێت لە وڵاتی ئێمەیە ئەنی ئەوە زۆر باشتر نابێت پێشوەی بچنە ناو حەدەسەکانەوە خۆیان بیبینن خولێک ببینن یان لەلایەن کەسوکاریانەوە پێش ئەوەی بچنە وەزعەکەوانێ باشتر بێ بۆیان. وەڵا کاک نالی بڕواو هەبێ ئەم پێشنیازە لەسەر قسەکەی جەنابت لێرەش دووباراکەمەوە لەوانەیە لە دەیان شوێنا من ئەم پێشنیازەم کردووە بۆ وەزارەتی داد بۆ دادگاکان مەفروزە یاسایە لە پەڕلەمان دەرچێ هیچ کچ و کوڕێک لە یەکتری مارە نەکەن تا خولێک نەبینن شارەزای سایکۆلۆجیەتی یەکتری نەبن ڕێژەی تەڵاق زۆر کەمەبێتەوە لە زۆر وڵات کردویانە. ئەرێ براکەم خۆ دەستخۆشیان لێکەین ئەوە شتێکی باشە کە تۆ پێش ئەوەی ئیجازە مۆڵەتی شۆفێری و بەنێ ئەها خولێ پێ بینن تیۆری و بە پراکتیکی سەیارە ئەی ئەمە سەیارە لێخوڕین موهیمترە یاخود خێزان بەڕێوەبردن کەواتە پێویستە وەکو زۆر هەندێک لە وڵات هەیە سێ مانگ دەورەیەکی چڕ و پڕ کەسانی پسپۆر لە لایەنی یاساییەوە لە لایەنی ئاینیەوە لە لایەنی دەروونیەوە لە لایەنی کۆمەڵایەتیەوە ئەم خولە بۆ ئەم کچ و کوڕە بکەنەوانێ بۆ ئەوەی شارەزای سایکۆلۆجیەتی یەکتربن با شارەزابن چۆن کێشەکان بە گفتوگۆ چارەسەرەکەن شارەزای یەکتری بن ئەو کاتە لێیان مارەکەن چۆن فەحسی خوێن نەکەن وەمە نەکەن بڕواو هەبێ زۆر کێشە کەمەبێتەوە. بەڵام ئێستا کوڕ و کچێ تۆزێ نەوعێک بوون و خۆ هیچ مەرجێکیان نییە بەبێ ئەوەی لە یەکتری تێبگەن حەفت ساڵ 18 ساڵە هەر خۆی کۆنتڕۆڵی خۆی پێ ناگرێ هەڵچوو هەڵچوون و ئینفعالات و نە ئەزانێ ژن چییە نە ئەزانێ پیاو چییە نە ئەزانێ کێشەکان چۆن چارەسەرەکە ئێ ئەوە کێشەکان دروستەکە ئەمە زۆر زۆر زەرورە کاک محەمەو بەڵێ عەفو کاک نالی ببورە. دەست خۆش زۆر سوپاس ئەچینە لای مامۆستا پەخشان. زۆر سپاس کاک دکتۆر بۆم تەوەرە دەست خۆش بێ من وەکو مامۆسایەکی زانست باسی مێشکی مرۆڤەکەم طبعاان مێشکی مرۆڤ هی پیاوی شووی ئافرەتیش هەر هەمان پێکهاتەیە هەر وەکو یەک وان لە ناو کاسی سەرا پارێزرا و لە دوو بەش پێک دێ کە لای ڕاست و لای چەپە بێگومان لە لای ژنان هەردوو لا ئیشەکات و لە کارایە و لە لای پیاوان تەنها لە لای چەپێوە لە کارایە بە تایبەتی بەڵێ کە تۆ باسی لای ڕاست و لای چەپەکەی لە ئافرەتانە بێگومان لای چەپ پەیوەستە بە قسەکردنەوە. ڕاستە پیاوانیش خۆ لای چەپیانە خۆ هەر ئاماژەیە بۆ قسەکردن و سۆزداری، بەڵام لە هەمان کاتا ئێمە هەردوولامان ئیشەکات بۆیە ئێمەی ئافرەتان نابێ گلەیی بەڵێ ئێمەی ئافرەتان نابێ گلەیی لە پیاوان بکەین چکە ئەوان یەک لایەن ئیشەکە تەبعەن مێشکی مرۆڤ وەکو دێوێکی نووسوو وایە هەڵگری تقریبن سێ ملیۆن سعات گرتە فیدۆیی و بیرەوەری هەیە بێگومان ئەم بیرەوەریانە ئەمێنەوە بۆ ماوەیەکی دوور و درێژ و تقریبا ئەکاتە 2.5 petabyte کە ئەمە ڕێژێکی زۆر زۆرە لە هەڵگرتنی بیرەوەریەکان و طبعاان کاتێ باسی پیاو ئەەکەی کە یەک لای ئیشەکە ئەم لایە طبعاان ماندووە بێ تۆ چ بە یەک دەست ئیشکەیت و چ بە دوو دەست وانە بێگومان ئەم لایە ماندووە بێت ئەو شتانش کە یارمەتیدەرە بۆ پیاوان کە بتوانێت ئیسراحەتی پێ بکا وەکو خەوتن کە بەلایانی کەم و حەو کاژمێر کەمتر نەبێت و وەکو وەرزشکردن کە لە هەفتەیەکە بەلای کەمەوە سێ جار و 25 دقە کەمتر نەبێ کە ئەمانەی ئێمە باسێکین ئەمە لایەنە عیلمیەکەیتی زۆر جار ئافرەتان لەم لایەنە عیلمیە تێناگەن بێجگە لەوە کە تۆ باسی کرۆمۆسۆمەکانەکەی کە هەڵگری بۆ مامادە زانیاریەکانی لەشی زیندەوەرانن کە بۆ هێڵەکان کە کەوتونەتە کرۆمۆ ئەو کرۆمۆسۆمانی کەوتونەتە سەرەوە بۆ هێڵانە طبعا لە ئافرەتانە کە ئێکس ئێکسە لە پیاوانە کە ئێکس وایە کاتێک ئافرەت یەک وێنەی ئافرەت دوو وێنەی هەیە بۆ بۆ هێڵە کە دوو ئێکسە بەڵام پیاو یەک وێنەی هەیە بۆ بۆ هێڵەکەی کە بۆ نمونەیەکیان ئێکسە یەکیان وایە هەر ئێکسە بە کوردیەکەی قاچێکی شکاوە لێ بۆتەوە بۆ وای ئەمە لە پیاواندا ئەگەر بێت و تەبعەن لە ڕەنگەکانا کە ئەمان کێشیان لەسەر تەنانەت ڕەنگ و لەسەر کۆمەڵێک شت هەیە ئەگەر بێت و بۆ نمونە پیاو ئەو ئێکسەی لە دەست بات هیچ شتێک نییە جێگیری بکاتەوە ئەو کاتەر تووشی ڕەنگکوێریە بێ ئەو کاتە نە سوور نە سەوز نە زەرد هەر ناتوانێت ڕەنگکان لێک جیا بکاتەوە لە زۆربەی وڵاتان وەکو لای خۆمان نییە نیشانەیان بۆ داناوە بۆ نمونە بازنەیەکیان داناوە شێوە لە بزینەیەکیان داناوە چوارگۆشەیەکیان داناوە بۆ سەوز بۆ سوور شێوە لە بزینەی ئەوانە توان بۆ شێوانە جیای کەنەوە جا لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا توێژینەوەیەکی تازە کراوە زانا یوی ڕۆستی زێرس ئەم زانایە هاو لەسەر توێژینەوەی لەسەر ئافرەت و پیاو کرد بۆی دەرکەوت کە مێشکی ئافرەت و مێشکی پیاو وەکو یەک کارەکە بەڵام لە چیا جیاوازن زیاتر ئافرەت بە لایەنە سۆزداریەکەی ئەڕوات ئەگەر بێت و ئافرەت لایەنی عاتیفەی بەباشی پێ بدرێت وەکو لە نان و ئاو زەرورترە بۆی و ئەم زانایە ئەوەی دەرخست. زیرەکی عاتفیشیان زیاترە. بەڵێ بەڵێ زیرەکی عاتفی زۆر زۆر زیاترە و زاڵە بەسەریا جا ئەم زانایە کاتێ توێژینەوە و زیرەکی میکانیکی و عەزەڵی و ماسولکە بەڵێ بەڵێ پیاو زیاتر بە عەزەڵە و بە ناوەندە کۆئەندامی دەماری ئینجا ئەم زانایە کاتێ تاقیکردنەوەکەی کرد بۆی دەرکەوت کاتێ کە پیاو بۆ نموونە هەڵەیە ناکات لێوەی فێر ئەبێ بەس ئافرەتان یەعنی ئەوەنە خۆیان ناگرن کە ئەو پیاوە خۆی بێت بڵێ هەڵەم کردووە یعنی زۆر جار ئافرەت بە خێرایی هەڵ ئەچێ بە خێرایی یعنی ژنەکە سەبری هەبێت تا پیاوەکە اعترافەکە. ئەزانی چی پیاوەکە دڵنیا بن اعترافەکە من ئێستا لێرەوە بە ژینۆ خان ئەڵێم ژینۆ خان ئەبێت سەبرت هەبێت تەحەمولت هەبێت چاوەڕێ بکەی چونکە ئەم لە ئوستوڕالیا توێژینەوەکی تازە کراوە ئەم زانایانە بۆیان دەرکەوتو ئەگەر بێت و ئافرەت یەک تۆز بوەستێت یەکسەر پیاوەکە خۆی یەت داوای لێبوردنە کا لەسەر ئەو شتانەی کە کردوێتی چونکە بیرەوەریە ناوەکیەکانی هاوارەکە عەسەبیە بێ نایەڵێ پیاوەکە اعتراف دوای ئەویش عینادێکە پەشیمانە بێتەوە پیاو زۆر عینادە چونکە ناوەندە کۆئەندامی دەماری و عەزەڵەکانی وای لێکا کە عەسەبی ببێ و تووڕە ببێ بەمەش هۆکارێکە بۆی زۆر سپاس کاک دکتۆر سپاس بۆ ڕوونکردنەوەکە مامۆستا گیان ژینۆ خان فەرموو. بێزار مەکە کە ئەچینە دەرەوە زۆر سەیری ئەم لاو ئەولا ئەکات یعنی هەستەکەم ئەیەوێت خیانەتم لێ بکات نازانم بە کوردیەکەی چاو لە دەرە وای پێ ئەڵێن. ئەزانی هۆکارەکەی چیە کچی من چاو لە دەر نییە ئێمەی پیاو با بۆ ڕوون کەمەوە مامۆستا پەخشان لەوانەیە هاوڕێم بێ لەبەرەوەی لەو بوارەیە پسپۆڕە پیاو کە سەیرەکە بە قوڵایی ئەبینێ بەڵام بە تەسکی بۆ نمونە ئێستا ئەم سویچانە لێرەیە باشە من خۆمان بەسەر هاتووە پیاو وایە کە سەیرەکە لەوانەیە ڵێ کوا سویچەکە لە کوێیە لەوانەیە ژنەکەی ئەگەر زۆر ڕێزی بگرێ نەڵێ خۆ کۆراوی داناتوە ئەڵێ ئەوە نابینی بۆچی ئێمە بە گۆشەی 45 ئا ئەوە ئەمەنگا ئەبینین بەڵام ژن بە گۆشەی 180 یعنی هەموو scan ی لێرە بۆ ئێراکە ئێمە بە scan ی ئەوەنگاکە یعنی ئەو توانین ڕووپێوی ئەوەنگە بکەین پیاویش کە ئەچنە دەرەوانێ ئەمەنگە ئەبینێ کچەکەی من بەڵام تۆ ئەوەنگە ئەبینی پێویستت بەوە نیە ئەم لاو لا بکەی ئەوێ بینی بۆ ئەوێ بەس پیاو نابینێ بۆی ئەوێ بینێ بێ ئاوا بکا بۆی ئەوێ بینێ بێ ئاوا بکا کە ئاواکە تۆڵی چاو لە دەرەوەی چاو لە دەرەوە نیە بەس ئەوێ scan ی کا بزانین لەو گۆشەیە چیە و لێ تۆ پێویستت بەوە نیە ڕێک ئەونگە ئەبینی. گۆشەی چاومان بینینمان جیاوازە باوکە گیان لەبەرئەوە هیچ ژنێک بەوە عەسەبی و توڕە نەبێ بڵێ پیاوەکەم چاو بە دەرەوەی سەیری ئافرەتۆم لاو لاکە مەبەستی ئەوە نییە هەشە مەبەستی ئەوەیە بەڵام من بە عام باسەکەم بە گشتی باسەکەم بەڵام ئێمە بە تەسکیە بینین. بە قووڵی ئەبینین، بەڵام ژن بە پانی ئەبینێ بە کورتی ئەبینێ. حەتا زاناکان ئەڵێن ژن با شەو سەیارە لێ نەخوڕێ لەبەرئەوەی زۆر قوڵایی نابینێ شەو تاریکە ڕووناکی پێویست نیە لەوانی دەعم و شت کا بەڵام پیاو قوڵایی ئەبینێ بەڵام بە تەسکی. جا لەبەرئەوە بڕواو هەبێ عیلاقەی بەوەوە نیە کاک برا گیان. پیاو بێوێ خیانەت بکا ئەو کاتەی کە کە خێزانەکەی لەگەڵیایەتی یعنی وە هەم دروستەکە وە هەم دروستەکە بۆ خۆی ئەڵێ تۆ لەگەڵ منەوە سەیری ئەم لاو لاکەی توی خیانەتم لێ بکەی ئەگەر بمێ خیانەت بکەم و کاتێکم کە بەتەنیام بۆ و کاتێکم کە لەگەڵی فەرموو. بەڵێ کاک تۆنی. کێشەیەکی ترت چی هەیە؟ بۆ منە کێشەیەکی ترم کە من ئەو شتێکە کڕێت من یەکسەر پیرۆزبایی لێ یەکەم و ئەڵێم پیرۆزە بێ و زۆر پێم جوانە بەڵام کە من شتێکە کڕم هەستەکەم هیچ هیچ قسەیەک ناکەم مەگەر لە ژێوە بڵێ خراپ نییە باشە مەگەر هەر ئەو نەخ بڵێ ئیتر نازانم حەز ناکا کە من شت کڕم یان دڵنیا بە بەوە زۆر بێزارە بم تێکەچم. حەز دەکات بەڵام هەموو پیاوێک وەکو بەڕقیە ئەوەی کێشەکەمانە پیاو ئەوەیە کێشەکەی هەر وای تر تەکوین پێکهاتەی دەرونی وایە کچەکەی من یعنی کە قساگە ئێستا تۆ شتێکە نەکڕیوە پیاوەڵێ جوانە پیرۆزە ناچێتە ناو وردەکاریەوە بەڵام ژن ئەچێتە ناو وردەکاریەوە بیدایەت و تێچێتە ناو تەفاسیلەوە ئەڵێ زۆر زۆر جوانە یا ڕەبی پیرۆزێ بێ هەر لە خۆ دێ بەخوا زەوقێکی جوانەیە پیاو ئەوەی نیە ها تۆ پێویستە بە لوغە هەیە ئەی هەردوو بەشی مێشکی ئیشە کاک شەکەی من ئەم پیرۆزە و چاگە بیتە تەواوە بێ بەس تۆ ئەم لەش بەکارەیەنی ئەڕوا دەچێت ناودا ئەمە فەرقەکەیە. لەبەرئەوە دڵ عاجز نەبێ کە پێ دەڵێ ئەڵێ خراپ نییە جوانە مهمە تەعبیری لێ کا بەڵام پیاو ئەوەی نییە ئیتر خۆ بەدە بەڵام لەمەو دوا بڕیار گیان بۆ تۆ هەموو پیاوەکان لەمەو دوا پێی بڵێ بڵێ خوا پیرۆز بێ زۆر جوانە بەس ئەگەر وەک تۆ نەچۆ ناو وردەکاری بلێ عاجز مەبە بەڵێ فەرموو. دکتۆر گیان ئەمێ پرسیارێکی زۆر زۆر سادە بکەم. بەڵێ. بۆچی من کاتێک خواردنێکی دەستی خێزانم ئەخۆم ئەگەر بڵێم خواردنەکەت سوێرە یا خواردنەکەت کەم خوێیە یا تۆزێک خۆش نییە بۆچی ئەبێ بە شەڕێکی گەورە؟ ئەمە چەند جار ڕوویاوە لە ماڵی ئێمەیە. بەڵێ ئەتەوێ بزانی بۆ؟ ئافرەت ئیشی ناوماڵ وابزانم بۆ ئاورن خان ئەوەم ڕوون کردەوە ئافرەت ئیشی ناوماڵ بە بەشێک لە کەسێتی خۆی ئەزانێ یانی ناوماڵەکە بە بەشێک لە کەسێتی و هەویە و ناسنامەی خۆی ئەزانێ خواردنەکە متبەخەکە هەموو نا هەموو شتەکە بەڵام ئێمەی پیاو ئەوەمان نییە ڕەخنە سەد جار لە ناوماڵەوە بکرێ نایخەینە سەر خۆمان ئێمە ئیشەکەی دەرەوەمان هەویە و ناسنامەمانە. بەعام زۆربەی پیاوان وایە بۆیە کە تۆ ڕەخنە ئەگری ئەڵێی خواردنەکە سوێرە نازانم ناوماڵەکە پەرت و بڵاوە وەکو وایە هجوم کەیتە سەر کەسێتی ئێمە هەموو جارێ ئەڵێین نابێ مرۆڤ هجوم هێڕش کاتە سەر کەسێتی بەرامبەرەکە هێڕش بکاتە سەر ڕەفتارە هەڵەکە تۆ توانی بە شێوەیەکی تر پێی بڵێ هەمان هەدەف هەمان ئامانج پێکی ئەویش چییە؟ ئەڵێی ژینۆ خان تۆ هاوسەری منی خۆشەویستی منی کەسی منی هەموو شتێکی منی من کێشەم نییە لەگەڵ تۆیا بەڵام ئەگەر خواردنەکە تۆزێک خوێکەی کەمتر بووە خۆشتر دەرەچوو خۆشە دەست ئەبی ئەو وابێ وەڵی تر ئەوە ژن ئاوایە بەخوا عالەمی ژن ئاوایە تۆش خاتون جا عالەمی پیاو ئاوایە نازانم هیچ شتێکی ترتان ماوە؟ دکتۆر یەک خاڵ حەز ناکەم بەسەرمانا تێپەڕێت ئەم ئەیەوێ کە من لە ئیش هاتمەوە ئیتر ئیشی ماڵیشی لەگەڵ بکەم چەند جارەمی پێ وتم وەڵا تۆ بۆچی ئیشی ماڵەکەم لەگەڵ ناکەی بۆ یارمەتیم نایی لە ناو ماڵەکە یا دکتۆر من لە بەیانی زۆر لە ئیشم یەمەوە هیلاکومان پێویستم بە ئیسراحەتە یعنی بڕۆم خواردنیشی بۆ دروست کەم لەوەتی دنیا دنیاە دکتۆر پیاویشی دەروی کردو ژنیشی ماڵەوە ئەمەوەی قبوڵ نییە ئەڵێ نا تۆ بێ لە ماڵەوە یارمەتیم بی. کاکە خۆ ناڵێم خواردنەکە دروست کە تۆ ئەتوێ خواردنی بۆ دروست کە؟ نەخێر نامەوێ بەس هەڵێم جاجارێک یارمەتیم بە هەموو هاوڕێکانم ئەڵێن پیاوەکانمان کە یەتەوە یارمەتیمان ئەدا و خۆ منیش عەبدی ئەو نیم. یارمەتی جیایە و خواردن دروستکردن جیایە یانی ئەگەر قاپەکان کۆ کەیتەوە ئەوەی خۆت هەر کۆی کەیتەوە نەک بەجێی بێڵێ خۆ مەتعەم نییە جاری وا ئافرەت هەیە ئێستا زۆر ئافرەت هەیە لەوانەیە من خێزانی تۆ ئیش ناکا بەڵام زۆر ئافرەت هەیە لە دەرەوە ئیش ئەکا کاکە جاران حەتا لە لادێیە ژن لە دەرەوانێ ئیشیە کرد کۆڵیە کێشا چوزانم دەسکەنەیە کرد چیە کرد ئەمانە هەر هاوکاری هەر هەبووە لە بینی هەردوو لایە یعنی چی تیا ئەگەر هاوکاریەکی بکەی من ناڵێم ئیشی ماڵەوەی بۆ بکە بەڵام هاوکاریەکی بکە هاوکاری جیا وەرە حەزەکەم هاوکاری بکە یعنی هەست بە بوونی خۆیەکە هەستەکە یعنی ئەگەر تۆ ئیشێکە کرد ماندووبوونی ئەزانی ئیشی ناوماڵ چەند قورسە کاکە گیان ئێمەی پیاو وا زانین ناوماڵ ئاسانە وەڵی پاکردنەوەی و شتن و جل و بەرگی مناڵ و چوزانم غەسالە لەو لا و چی و لەو لا جان دێ ژنیش هەیە زۆر زیاد لە پێویست اهتمام بە ناو ماڵ و پاک و خاوێن ناکا ئەمانە هەمووی ئافرەت کۆ بارە بەسەریەوە ئێقەی چێکە تۆ تۆزێ لایەکی ئەو بارە هەڵگرە خۆ جومعان ئیشت نییە کاکە خۆ تۆ هەموو ڕۆژە قابیلە ئیشکەی خۆ بێ ڕۆژە عوتڵەیە ئیسراحەتێ بۆ خۆ بکەیت تۆش پیاویش پێویستی بە ئیسراحەت هەیە ئەی لەو کاتانێ هاوکاری بکە خشتەیە دابنێ خاتوو گیان هاوکاری یەکتری بکەن من هیوادارم ئیشاڵا شت ئەوەنە گەورە مەکەن. ئێستا شتێ تێگەشتی لە سایکۆلۆژی پیاو؟ تۆش کاک بڕیا شتی تێگەشتی لە سایکۆلۆژی ژن؟ بە تەکید دکتۆر من زۆر شتم بۆ ڕوون بۆتەوە بەڵام هیوام وایە ئەویش بۆی ڕوون ببێتەوە یعنی من کۆمەڵێک شت هەیە بەڕاستی پێشتر هەستم من نەمزانیوە ئەگەر دوکان بگەڕێم لەگەڵی ئەوە نەبۆی مهمە ئەگەر دەست خۆشیکی لێ بکەم ئەگەر پیرۆزبایەکی لێ بکەم بۆ جلەکەی ئەوە نەبۆی مهمە بەڵام هیوام وایە ئەویش لە هەندێک شت تێبگات کە کە جەنابت باست کرد. ئێستا تۆ ئەو شتانەی ئەو پێی خۆشە بیکە تۆش خاتوون گیان ئەو شتانەی ئەو پێی ناخۆشە مەیکە. ئەو ئەوەی تۆ پێ خۆشە بۆ دەکا تۆش ئەوانە مەکە کەو پێی ناخۆشە وە زۆر ڕەخنەشی لێ مەگرە ئەو ئەو ئێستا بۆمان ڕوون کردیتەوە ژن ئاوایە و پیاویش ئاوایە دە تۆ کە ژن حەزی بەو شتانەیە پیاو حەزی لێ نییە تۆش کازانی ژن حەزی لەوەیە تۆزێ هاوکاری بکە تۆزێ زۆر جار نمونێکی جوان هەیە ئەڵێ ئەگەر یەکێ بێ سوارە و لەگەڵ یەکی پیادەیە کاک محەممەد ئیشارەتی پێیا و کاتە یعنی با تۆزێ ئەوەی سوارەکە تۆزێ سەری خوار کاتەوە و با تۆزێ ئەمیش پیادەکەش سەر بەرز کاتەوە و پێی بەرز کاتەوە با بتوانێت شتێ بخات ژێر پێی بۆی بەیەک بگەن. ئەم دوو عالەمی دوو کەوکەبی جیاوازن، دوو ئەستێرەی جیاوازن، دوو جیهانی جیاوازن، دوو سایکۆلۆجی جیاوازن. هیوادارم لە ڕێگەی ئێوە کاک بڕیار، لە ڕێگەی تۆوە ژینۆ خان، توانیبێتمان سوود بە بینەرانیش و بەم میوانانەش بگەیەنین و میوانەکانیش یانی ئەو خوشکەکانیش فعلەن هاو ڕای تۆ بوون و پیاوەکانیش هاوڕای جەنابە بن ئەوی تر ئەوە عیلمیش وا ئەڵێ من هیوادارم ئیشاڵا لەمەو دوا بەوەی کێشەکانتان کەم بێتەوە هەر خۆشەویستی و بەختەوەری خێزان بەردەوام بێ ئاوا بکە بە قوربان ئەگەر ئەشتەوێ هەر عینادی بکەیت و تۆ بتەوێ ژنەکە وەکو تۆ بیرکاتەوە تۆ شتێ پیاوەکە وەکو بیرکاتەوە بەخوا ناگەنە نەتیجە. و من هەموو خێزانێکی ژەوێ بەختەوەر بێ تۆش لە دەرەوە کە چەند ماندوو بێگەر هاتیتەوە خێزانەکە و لە ناو ماڵە بەختەوەر بووی بڕوا و هەبێ ماندووبوونی دەرەوە لە بیرەچێتەوانێ ئەجا لەبەرەوە ئەو شتە بکەن ئیشاڵا هیوادارین بینەرانی بەڕێز ئێوەش ئاگاتان لە سایکۆلۆجیەتی بەرامبەرەکەتان بێ بۆ ئەوەی بەختەوەر بن، هیوای ئێمەش و ئامانجی سەرەکی ئەم بەرنامەیە بەختەوەری خێزانەکانە، دەست خستنە سەر برینەکانە، هەندێک کەس لەوانەیە وا تێبگەن بەڵێ باس باسی کێشەکان ئەکەن، ئێ برینەکان هەیە کاکە کێشەکان هەیە گەر باسی نەکەین چۆن چارەسەر ئەکرێت، خۆ وەکو نەعامە سەرمان ناکەین بەخوا ئەمە کێشەکانمانە، بەڵام ڕێگە چارەکەشی بۆ دانێین ئەبێ هەردوولا لەیەکتری تێبگەین. من دڵنیام ئیشاڵڵا بەختەوەرەبن، هیوادارین لە خودای گەورە پاڕێینەوە کە هەمووتان بەختەوەر بن، لە کێشەی خێزانی بەدوور بن، بۆ ئەوەی مناڵەکانمان لە سایەی ئێوەیا پەروەردە بن. تا هەڵقەی داهاتوو، تا بەرنامەیەکی تر، خودای گەورە پشتیوانی هەموو لایەک بێ خواتان لەگەڵ.